ئێوارتان باش بەڕێزان. سیاسەتی دۆناڵد ترامپی سەرۆکی ئەمریکا لە خولی دووەمی سەرۆکایەتێکەیە لە ئەمریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست چۆنە و بەکوێ دەگات. ئەمریکا گەورەترین کۆنسوڵخانەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە هەولێری پایتەختی یاریمی کوردستان دەکاتەوە. ئەمانە دوو بابەتی گرنگن کە ئەمان خەنە بەردەم چەندین پرسیاری جیاوازەوە بۆی کە تێبگەین ئایا دۆناڵد ترامپ کە هێرشێک کە کاتە سەر ئێران بە دوای ئاشتیەوەیە لە غەزە گەورەترین ڕێکەوتنامەی بازرگانی و وەبەرهێنان لەگەڵ وڵاتە عەرەبیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە واژۆوە کات و لەگەڵەوەش هات چاوی لەوەیە کە خۆی واتەنی ببێتە پیاوی ئاشتی لە جیهاندا. هەموو ئەمان خەنە بەردەمەوەی کە پێویستە بە چاوێکی تر لە ڕوانگەکی تر و لە ڕوانگەکی شۆڤەکارانەوە لە سیاسەتی دۆناڵد ترامپی سەرۆکی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بڕوانین. بەتەنیشتەمەوە چاوێکە خەینە سەر کورد لە هەر چوار وڵاتەکەی عێراق و ئێران و تورکیا و سووریا ڕۆژاوای کوردستان با بزانین کە ئایا کورد دەبێت چی بکات و دۆخی ئێستای چۆنەوە دەرفەت و ئاڵنگارەکانی بەردەمی چین. بەرنامەی ئەمڕۆمان بە میوانداری زۆر بەڕێزان کاک ڕێبوار لە ستۆدیۆ لەگەڵمان بێت، هەروەها بەڕێز سیدات شەهرزاد لە تارانی پایتەختی کۆماری ئیسلامی ئێرانەوە لەگەڵمانە بێت. مامۆستا سیدات زۆر بەخێر بێ کاک ڕێبوار، خۆشحاڵم کە پێکەوەی ئەمڕۆ حەز دەکەم ئەوە بە خێرایی چاوێک لەسەر سیاسەتی دۆناڵد ترامپ لە خولی دووەمی سەرۆکایەتێکەیە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە دیاریکراوی کۆمەڵێک گۆڕانکاری خێرا هەن لە ماوەی ساڵ ڕابردووە. شەڕەکەی ئێران 12 ڕۆژ و ئیسرائیل و ئێران و بەدڵنیاییەوە بە بوونی ئەمریکا، لەولاوە ئاشتی لە غەزە، گۆڕانکاری گەورە بەسەر ڕژێمی سووریا و تا ڕادەیەک تێگەشتن لەگەڵ بەشی وڵاتە عەرەبیەکانە بۆ بابەتی وەبەرهێنان، تێگەشتنی تریلیۆن دۆلاری، تێگەشتنی 600 میلیارد دۆلاری، هەموو ئەمانە. بەڵێ تەبان دۆناڵد ترامپ لە خولی دووەمیە تا حەدی ڕوونترە پۆڵەسیەکەی چییە؟ لە خولی پێشووە هەم بەهۆیەوەی تەجروبەیەکی تازە بوو، هەم لە بەرەوەی خۆی باگراوندێکی سیاسی نەبوو، جۆرێک لە ناسەقامگیری هەبوو لە قسەکانیە حتا لە پۆڵەسیەکانیان لەمەیانە ڕوونترە. تەبان ئەوەی سیاسەتی ترامپ ڕوونەکاتەوە لە ناوچەکە بریتێ لەم خاڵانە هەنێ دەستکەوتی شخصی وەکوی خۆی بە پاڵەوانی ئاشتی ببینێ، لەگەڵەوەیشە سەفقاتی سیلاح فرۆشتن و بەدەستێنانی پارە و دووبارە هەیمنە دروستکردنەوەی ئەمریکا لە ناوچەکە. تەبان دۆناڵد ترامپ کەسێکی ئەوەندەی سیاسی نیە، ئەوەی کەسێکی بازرگانیە. ئەم کە سەرکردەیە تەنها لە ڕووی ئابووری سەرکەوتنی ئابووری و سەرکەوتنەکانی خۆی ئەوێ بەدەستبێنێ و بالفعل لەو ڕۆیشەوە زیرەکە کەس زۆر کەماگەداری تێرمە سیاسیەکان و ڤالیوە سیاسیەکانە بۆیە کەمتر لە چاو سەرکردەکانی تر کەمتر تیشکتە خاتە سەر ڤالیوە لیبراڵیەکان با بڵێن بەها لیبراڵیەکان. لەگەڵ ئەوەیشە ئەوێ پێشتر ترامپ ویستی زیاتر جەخت لەسەر چاینا بکاتەوە، چاو خا سەر چاینا، یعنی جۆرێک لە ئیهمالی پێوە دیار بوو دەربارەی ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەڵام ئەم سیاسەتە زۆری نەخایەن پەشیمان بوویەوە لێی. ترامپ ئیسە زیاتر بڕیارێکەکەدا دوجار بەهۆی کاریگەری و بەهۆی دەستگاکانی ئەمریکاوە ناچارە بێ قەرارەکانی بگۆڕێت. ئێمە بیرمان نەچی ئەمریکا دەوڵەتێکی دامەزراوەیە، تەنها سەرکردەیەک ناتوانێت هەموو قەرارەتەکان بگۆڕێت لە ئەمریکا. سەرکردە ئەمریکیەکان زۆربیان کاریگەرن بە ئیسرائیل، بە تایبەت ترامپ، چونکە ئەوانەی ئەو خاڵانەی وای کردێ ئیسرائیل کاریگەری هەبێ بەسەر سیاسەتی ئەمریکاوە، زیاتر خەڵکی دەوڵەمەندیانەیە، بازرگانیە، لە ڕووی ئیکۆنۆمیە، لەو ڕوانەوە ترامپیش دیارە بەمانە کاریگەرە بێ کەمتر ڕێز لە بەهاکانە گرن. قسەیەکی باو هەیە لە ڕووی سیاسی ئەوی جەنابیش تقریبەن تا ڕادەیەک ئاماژەت پێ کرد کە سیاسەتی ئەمریکا سیاسەتێکی داڕێژراوە بە شخصێک ناگۆڕێ. زۆر ئەم قسەی ئەکرێت، بەڵام لەم خولەی ترامپ هەستەکەی زۆرێک لە گۆڕانکاریەکان کە ڕوئەدەن خواستی ترامپیان لەسرە، حەزی ترامپیان پێوەیە. پەیوەندی بەو حرەکە پۆپۆلیستیوەیە کە لە عالەما دروست بووە. ئێستا سەرکردە پۆپۆلیستیەکان پاڵپشتێکی زۆر بەهێزیانەیە بەهۆی ئەوەی ئابووری جیهان لە قەیرانایە، بەهۆی شەڕی ئوکرانیا و شەڕی غەزە و هەروەها ناوچەکان بەعام ئەکوڵێن.
ئەمە وای کردووە سەرکردێکی وەک ترەمپ پاڵپشتی زۆر بێ لە ڕاستیە. ئەگینا ئەمریکا زیاتر وڵاتێکی سیستەماتیکیە پلانیاندا ڕشتۆ بۆ میدڵ ئیست یا ڕۆژهەڵاتی ناوەڕاست چۆنیش بکەن لە ڕۆژهەڵات. ئەوەی ترەمپی کات جۆرێک لە کاریگەری دروستەکە گۆڕانکاری لە ملاولا دروستەکە بەڵام دوجار بڵێن قاڵبێکی دیاریکراوی هەیە ئەمریکا چۆن سیاستەکە. ترەمپ دیارە ئەوێت تەحەدای ئەم بڵێن تەقلیدیە سیاستە تەقلیدیە ئەمریکا بکە لە ناوچەکە تا حدێ لە هەنێ شوێن دەسەخاتە سەر سیاستە تەقلیدیەکانی ئەمریکا بەڵام لە هەمان کاتە ڕوبەڕووی کێشە بێت و ئەگەر تۆ بیرەوە بکەینەوە لە 2019 کشایەوە لە هەرێمی کوردستانی سووریا هەر زوو ناڕزایەکی زۆر دەربڕا ئەوە بوو ناچار بوو پەشیمان بێتەوە یعنی لە چەندین حاڵەتی تروا هەیە ترەمپ بڕیارێکەدا و پەشیمانە بێتەوە ڕۆژی هەڕەشەکە لە ئێران ڕۆژێتن نەرمترە یعنی جۆرێک لە نەسەقابگیری دیارە بە سیاستەکانیەوە ترەمپ زۆر باش ئەمەش ئەوە گەیەنێکە کەسێکی زۆر دامەزراو نییە بەڕاستی زۆر زۆر باشە. بەڕێز سیدات شەهرزاد شرۆڤەکانی نێودەوڵەتی لە تاران لەگەڵمانە خۆشحاڵم بەڕێز سیدات حەزەکەم باس لە شەڕی 12 ڕۆژەی ئێران و ئیسرائیل بکەم. بە بڕای بەڕێزت کۆتایی هێنان بەو با بڵێن بیرکردنەوانی ئێران کە لە ناوچەکەیە هەیبوو لەلایەن دۆناڵد ترەمپ و لەلایەن ئەمریکاوە دەرئەنجام بوو کۆتایی هادیان ئەمە سەرەتای کردنەوەی کێشەی گەورەترە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست و بۆ خاوەرمیانە. سپاس برای بۆ دەرفەتەر بۆ من چێگرێ بەدیتنەوە من ئەو شەڕێ بەینە ئیران و ئیسرائیل هێشتا بەداوی نەهاتیە بەروی هەندێک و نه ئیسرائیل قەناعەت بە ئەو بارودۆخین هەرکەتن ئەو شەرت و مەرجێ نەها بە گۆر دلێ بنە نه ئیران ئەو شەرت و مەرجێ نەها ئەو بارودۆخی کە ئەڵان تێدایە بۆی بدلێویە و ئەو هەڵسەنگاندنا هێزا ئەو شەرت و مەرجێ کە ئەڵان لەسەر دەوەرۆمە غەر منتەقەمە ئەو پێشڕەوی ئیسرائیل پاش هەفتەی ئۆکتۆبرێکردنە بدیتنا من ئیسرائیل ئەو شەڕێک و دەست پێ بووی پشتی هەفتەی ئۆکتۆبرێ ئەو گۆڕانکاری لە ذهنیەتا ئیسرائیلدا چێبووی ئەو دەرفەتا و چێبووی بۆ ئیسرائیلێ بێ نقطه ناخواهد ڕاوەستیتن هەرچەند کو ئیسرائیل وەکی ئاکتۆرێکیە لە منتەقە ڕۆژهەڵاتا ناویندا ئاکتۆرێکە کە دەشێتن باندۆری و کاریگەریەکی گران هەبێتن ئەما باندۆریای کاریگەریای وە توینە کە بشێتن هەر تشتێکی کە دلێوی بخوازی بکەتن ئەگەر پارتشتیا ڕۆژئاوا نەبێتن یا ئامریکا نەبێتن بێگومان گەڵک کاری کە ئیسرائیل دەکەتن نەشێتن یعنی ئیسرائیل وەکی نۆنەرێ ئێرادا دەوڵەتی ڕۆژئاوایی و ئامریکای لێرە دەشێتن ئەوان تشتا بکەتن و لە سیاسەتا ترامپ داژی یەکێک لە خاڵێ هەرە سەرەکە یعنی یەکێک تشتێک کە جیێ تەحەدای لێنی ئەوەلێ پاش گەزنابیتن پاراستنا ئیسرائیلێ و پێشوەچوونا ئیسرائیلێ و تێکەلکردنا ئیسرائیلێ لە نەظما منتەقەدا بە پەیمانا ئیبراهیم و ئەوانەیە ئیجا دیارە ئەو شەرت و مەرجێ کە ئەڵئان هەنە ئەو شەرایطێ کە هەیە شەرایطێکی سەقامگیر نینە ئەم دەچن بەرەو ئەم ناو دلێ گۆڕانکاریەکی دانە کە ئەو گۆڕانکاریە وەکی کەشتیەکی ناو ئۆقیانوسێکی کە باهۆزێکی مەزن هەیە دەرباز دەبیتن جار ئەوڵادیگی جار ئەوڵادیگی هێشتا نەگەهشتیە لێوارا حشکاتیە کە بگەهیتە ئەمنیەتێکی و یەکلاو ببیت ئەم بزانن کانێ کیش ئاکتۆر چەند شیا ئەو سیاسەتی خۆ پێش بەتن ئەو ئارمانجی خۆ بگەهیتێ داوا بشیتن خۆ تەثبیت بکەتن ئێرادا خۆ تەحمیل بکەتن بە بازی بە ئاکتۆرێکی تر دیارە ئیسرائیل دنێ لێرە ئاکتۆر نینە ئیران هەرچەند کە زەربەیەکی گران خوارد پشتی شەڕێ دۆزە ڕۆژە ئەما هێشتا بە یەکجایی نەهاتیە شکاندن وڵاتی عەرەبیجی وەکی ئاکتۆرێکی تر لە سەریواندا عەرەبستان و تورکیا جی ئەم نەشن لەبیر بکەن کە ئەوانە جی ڕۆڵی خۆ هەنە و ئەو تشتا کە نەهایەت دا تێتە سەر عەرزێ واقع سەقامگیر دەبیتن لە بالانسا ئەوان هێزانە هەمایە ئیجا هەر کەسێک بە نێرینا خۆ بە ئارمانجی خۆ بە دەرفەتی خۆ ئاستەنگی بەرامبەر خۆ لە لایەی ژئۆپۆلیتیک و لایەی
او امکانی که هنه دخواستیم که ایب کشه خواه بدیتنا من شهر ایران اسرائیل هیچ تا یک لا نبیه هرچند که بلکه شرط و مرجع پیشیا ما یه چند هلیه بین داوری بیتن که او شاید ادامه نبیتن هوا ببیتن اما وی گاوی به شرط و مرجعی رو بدیتنا من شرط هوا نبیه چون هیچ یک اون لاینانه نشه و خوب بگه این تا باردوخه که سقامگیر بید و لاینه برانبرج او با هیزده یا تازه به قبول بیتن زۆر باشە بەڕێسەداد ئەگەر بەتەنیشتی ئێرانەوە سەیری ئەو وڵاتانە بکەین کە تا ڕادەیەک نزیک بوون لە بیرکردنەوەی ئێرانەوە بەڵام لە ئێستاە هەمویان توانم بڵێم گۆڕانکاریان بەسرا هاتووە بۆ نمونە سووریا ئەستا ئەو دۆستە جارانی ئێران نییە لوبنان ئەوەی جاران نییە غەزە و فەلەستین تقریبان گۆڕانکاری بەسرا هاتووە و عراقیش تا ڕادەیەک خەریکە وردە بەرە و دوورکەوتنەوە لەو بەرەی ئەڕوات ئەمە بەردەوامیدانە بە ناکۆکیەکانی ئێران و ئەمریکا یان دوجار ڕازیکردنی ئێرانە بۆی کە بێتە سەر ئەو مەرجانەی کە ئێران کە ئەمریکا چاوی لێتی بدیتنا من یک مسئله اصلی هست هم تبید اوی برچه بگیرن ایران حکومت که به چاک ایدئولوژیک سیاست دبینیتن او پیوندی ناونتوی دبینیتن ناخو هر به او چاو ایدئولوژیک دبینیتن او نرنا ایدئولوژیک ناخو دا گلک تیرو تسلطره اما در و هندک جیا هندک رحکی پراگماتیک مثلا برجام او رکفتنا اتمی ایران یا شهر ایران و عراق که جیه که گهیتا دیواره که بتونی و آن گهیتا آخر خط مجبوری خود گهوریتن اما ایران به راحتی خو ناگهوریتن سیاست خو ناگهوریتن نرین و تگهشتنا خو ناگهوریتن و اوه یک مسائل که ایران او اکتوری دیتر جدا دکتن و تبید لشروکنا ایران دا او خاله بیتا برچه گرتن دیار او ابزاری که ایران پیشتر هبون وکی حزب الله وکی حماس وکی رژیم اسد سوریه حتی او هزا که پیشتر آن او جسارت ها پیشتر کل حشد شعبی دا هبو هنمایه او ابزارانه ایران دست داین آن گلک ضعیف بوینه بله چون عمل مرحله که گذر دانه یعنی مرحله که هیچ تا سقامگی نبوید نظما پیشتر تک چویه او نظما تازه هیچ تا نشه و خو به درستی پیناسه بکتن خو به درستی حاکم بکتن و بالانس که تازه پشتی هفته اکتبر پشتی شب 12 روزه در روزهاتا ناوین حاکم بید که اوان لاینانه برانبری خو قبول بیتن که بله جیت او هنده حدت او هنده میشه تو قبول تاجی از قبول میشه او بالانسه چون چینویه بدیتنا من او شرع اراده یا ایران جی برخورد دادن که نچی تا گلک یعنی گلک پاشت و چونی نکن لسر او سیاست خو برای گلک لواز بیست صدا صد وکی پیش او حمله اکتبر و 12 شب 12 روزه نمایان زۆر باشە کاکتۆ ڕێبوار ترامپ چاوی لە زۆر شتە لە ڕۆژهاتی ناوەڕاستە بە دیاریکراوی ڕەنگە زیاتر خەریکی بازرگانی و کۆکردنەوەی زۆرترین پارە و ئەمە بێت ئایا بازرگانی و سەرمایه‌داری لە بواری پارە و بە دوای ئەم بەرژەوەندیانەوە کاریگەریەی گەورە سیاسیەکە لەسەر ڕۆژهاتی ناوەڕاست بەجێهێڵێت طبعا من وەکوتم ترامپ کەسێکی سیاسی نییە هێندەی کەسێکی بازرگانیە طبعا ئەمریکا تۆ گەر سەیری سیاسەتی دەرەوەی ئەمریکا بکەیت چەند بوارێک توانین ڕوونی کەیتەوە لە تیۆریەکان کە خۆ تەزانی تیۆری ریالیزم و لیبرالیزم و کۆنستراکتیڤیزم و فەمینیزم و دوجار تیۆری مارکسیزمانەیە ئەوەی ترامپی کە لە ناوچەکە زیاتر لەگەڵ ریالیزم و مارکسیزم ئاگونجێت بۆ لەگەڵ ریالیزم و مارکسیزمە گونجێ لەبەرەوە ترامپ ئەوێ هەیمەنەی ئەمریکا بمێنێ لە ناوچەکە ئەوە کە ریالیزمە ماکسیمایزی پاوەری خۆت بەرزەکەیتەوە تەوان ئەمە ئەو لایەنانەیشی کە لەگەڵ ئەم ئاراستەی ئەمریکان ئەمریکا پاڵپشتیەکە ئەو لایەنانەیشی کە نایەنەوێ ئەمریکا هەیمەنەی هەبێت لە ناوچەکە ئەمریکا بە دوژمنی خۆی ئەزانێ ئەوە تەبیعیە خاڵی دووەمی مارکسیزمە وەکو وتمان
ترامپ لەو ڕۆ ئەوێ چی لەم ناوچە هەیە داهات و سەروەت و سامانی ئەم ناوچەیە بە هەر شێوەیەک بوێ بیگوازێتەوە بۆ ئەمریکا. تەبان وڵاتەکانی خەلیج زۆر هاوکارن لەم بوارە. عێراقیش دەژێرم هەڕەشایە بەردەوام چونکە پارەی عێراق زۆر لەلایەن ئەمریکاوە کۆنتترۆل کراوە. بانخەکان ئەو پارانەی عێراق هەڵێگرێت لەو بانخانەیە کە ئەمریکا سەیتەڕێ هەیە بە سەریانە. لەم دوو ڕۆوە ترامپ ئیشەکە لایەنی مارکسیزم و لایەنی ڕیاڵزم بەهاکانی تر ئەوەی کە وەکو بەها لیبراڵیەکان و ئەوەی مافی مرۆڤ و ئەوانە زیاتر لەلایەن حزب بڵێن ئەدمینستریشنە بڵێن دەسەڵاتە دیموکراتیەکانی ئەمریکاوە احتیمامی پێدرێ وەکو ئۆباما و بایدن و ئەوانە هەر بۆیە وەزعی کورد لەژێر دەسەڵاتی بایدنە جۆرە سەخامگیرێکی بەخۆی بینی پاڵپشتیەکی یەکلاکەرەوەی هەبوو بەڵام لەژێر دەسەڵاتی ترامپە وەزعی کورد بەردەوام لە بەرزی و نزمیایە چونکە ترامپ هیچ بەهایەکی کە ناخوێنێتەوە تەنها بەهای هەیمەنە و دەسەڵاتی ئەمریکا و هەیمەنە دروستکردن و ئەمجا ئەوەی بتوانێت هەرچیە لەم ناوچابی قۆزیێتەوە بۆ خۆی لە بەرژەوەندی خۆی و ئەمریکا بەکاری بێنێ هەتا تەنانەت ترامپ وای لێ هاتووە یعنی ئەیانەوێ شەرعێت بدەنەوە جۆرە هەدیە و دەستخۆشی شتێکش بۆ خۆی هەبێت لەم بوارانە بتوانێت دەستکەوتی شخصیشی هەبێ بەڵام جۆرە تەحەدایە بۆ ئەمریکا چونکە هیچ ڕێگە پێدانێک نییە ترامپ بتوانێەوە بکە هەتا بەتەما بوو سیاسەتێ دەرکەن لەم دوایانە کە ڕێ بە سەرۆکەکان بدا ئەو جۆرە دەستکەوتانیان نەبێ دەستکەوتی شخصی کاتێک دەستکەوتێکی گەورە بۆ وڵاتەکەیان بەدیهێنن. باسوخواسی خەڵاتی نۆبڵی شەر لەو کاتەیە بوو تقریبا باسوخواستی خەڵاتی نۆبڵ لەو مۆزوعانەیە بوو کایە ترامتوانی وەریگریان نا بەڵام دەربوو لەسەرەوە دکتۆر باسی غەزە بکەین غەزە وەکو یەکێک لە نقطەکان کە هەمیشە خاڵێک بوو بۆ ناکۆکی خاڵێک بوو بۆ پێکدادانی ئاراستە جیاوازەکان لە ئاراستەی مەزهەبیەکانی شیعە و سوننەوە بیگرە هەتا ئاراستەی بیرکردنەوەکانی با بڵێن ئیسرائیل و عەرەب دواتر چینی تێکەوت دواتر ئەمریکا هاتناوە هەموو ئەمانە ئەو ئاگربەستەی کە لەم دوجار ڕوویدا تقریبا تا ڕادێک خەریکا بڵێن هەیە وێنەیەکی تری ڕۆژهاتی ناوەڕاستە دەستکاریکردنێکی هاوگەشەکەی یان ئەمە هە تاکتیکێکە و تێپەڕێت طبعا من پێم وایە من لە بەرژەوەندی یەک ئەمریکایە دوو ئیسرائیلە بە دەرەجەی یەک ئەوەی لە غەزە و فەڵەستینە ئەگونجێ تا حد ئەگوزەریە تا حدێ لە دەوروبەری ئوردون و سووریا و ئەوانش زیاتر ئەوەیە ئیسرائیل هەیەوێ ئیسرائیل هەیمەنەیەکی زۆرەیە بەسەر سیاسەتی دەرەوەی ئەمریکاوە طبعا لەم ڕۆژەوە ئەمریکا سوودمەند دەبێ ئەمریکا تا ئیسرائیل دەسەڵاتی فراوانتر بوێ هەیمەنەی فراوانترە بێ لە ناوچەکە هەرچەند هەندێک لە سەرکردەکان کێشیانەیە لەگەڵ ئیسرائیلە پیان خۆش نیە ئیسرائیل پیان وایە ئیسرائیل زۆر پێڕای کێشێ لە حەدی خۆی زیاتر ئەملاولاکە هەنێ جار ئەیانەوێت دژی بوەستن و دژی ناتانیاهۆ بەڵام ناتانیاهۆ زیرەکانە میاریەکە لە هەنێ شوێن ئازانێت دەسەڵاتی کەمەوە بووە خەریکە وەزعەکەی خراپەوێ پاشەکشەیەکە لە هەنێ شوێنە توانێت کاریگەری هەبێ و دەستکەوتێ بێ دەستی خۆیەوە شوێنێ هەر ئەوەی شەوای کردەی سەر ناتانیاهۆ بە جۆرێ دەرەکەوێ کە ئەم ڕێکەوتنی پێخۆش نییە بەڵام ناچارە قوبولی کا لەبەرەوە ڕێیەکی زۆر لەسەری هەیە ئەوانە بوو من گومانیشمەیە ئەمە ڕاست بێت لەوەی ناتانیاهۆ خۆی بە شێوەیە لە شێوەکان ئەکت بکا کە ئەمەی پێ ناخۆشە بۆ ئەوەیە گوزەرەی دڵنیام لە بەرژەوەندی ئیسرائیلایە و بەداخەوە بەرەی دژە ئیسرائیل لە ناوچەکە بەرەیەکی پەرتەوازەیە ئەمە وای کردووە کە ئیسرائیل بە هۆسی خۆی بێوێت چی بێ بەدەست بێنێ بەڕێستیداد باسی غەزە ئەەکەین لە غەزە لە 7 ئۆکتۆبەرەوە گۆڕانکاری بەردەوام هەبووە تاوەی شەڕێکی وێران کرد شەڕێکی خوێناوی ڕوویدا ئیسرائیل ئەوەی کە ویستی ئەوەی کە ناتانیاهۆ ویستی لە غەزە بیکات کردی دوجاری ئەمریکا دێتە سەرخەت و باسی ئاشتیەکرێت ئەم ئاشتیە زۆر ناچمە سەرەوەی کە ئایا ئاشتێکی درێژخایەنە دوورمەودایە یان بە کورتی ئەمێنێتەوە بەڵام ئەمە بزانم کە ئایا ئەمە چ کاریگەیەکی لەسەر گۆڕینی مەعادلەکان لە خاوەرمیانە هەیە ئەو باندۆر و تاثیرات و شەڕێ 7 ئۆکتۆبری پاشوێ و ئەو مۆڵۆک و ئیسرائیل لەگەڵ غەزە کرد یاردەکەتن نیشان دەدەن کە هم اسرائیل هم آمریکا خوازن به اراده خو او تشتاک و مبستان او آلمانجی و او هدفی خو حتما لسر منطقه بسپینین او برنامه خوب پیشوا ببن و او کسی که بخوازی برانبر وی راه هستید انجی به هر جرا یک بیتن مجبور دکن که او یعنی رکبراتیه پاش و بچیدن مدید که
سوریه پشتی 10 سال 11 سال شهر پاش به هندک شرق غزه و لبنان آرام بود به 12 روزا داد 10 روزا داد تیک چو یعنی اثرا او شهر بود وقتی که سوریه تیک چو هر کسی که فکر دکل که ترکیه وکی با اکتره که گلک بهستر هات و سوریه که در اختیاراوی دا بلی مرید که اسرائیل لیوش نرواستا هر اوکه که عسکری یه سوریه همه بمباران کردن و جناب برن نه الهی سوریه دا بینیدن و ترکیه جو وقتی که او لیزا اسرائیل یا به اراده دید و پارپشتی آمریکای که لگل ویدا بود دید اوش مجبور بود هات سر مسئله کرد زانی اگر مسئله 4 سال نکردن وکی کشه یکی وکی بهانه یکی لدسته اسرائیل داده شد ببیتن و بویجی مشکلات توش درست میکردن خواستم بشم که وکی دومینو یکی شرق غزه که ام دبینن دنیا و روزهلاتا ناوین پیش 7 اکتبر رنگ و روی یک هبو بالانس که هیزی هبو پاش 7 اکتبر به جوره که دیتره و به گمانجی اسرائیل و آمریکا هر دو آکتوری هر سرکینه چیکرنا دامزراندنا روزهلاتا ناوین به نقشه کی تازه هرچند که او آکتوری دیجی دشن بلیزن دشن باندور هبن برای اوان هر دکی سرکینه بله به نظری تو ایران هیچ جوڵەیەکی هەیە لەگەڵ سووریا بێوێت بڕاتە سەر خەتێک بۆ ئەوەی کە جوزانم کەناڵێک بۆ خۆی بکاتەوە جەناب دەزانی لە لوبنان ئەوە لە غەزە ئەوە لە سووریا و تا ڕادێک خۆت باست کرد لە عێراق با بڵین ئەو لایەنانی کە نزیک بوون لە بەرەی مقاومەوە تقریبا هەندێکیان کۆتاییان هاتووە هەندێکیان زۆر زۆر زەعیف بوون ئێران هیچ کەناڵێکی ئەبێت لەگەڵ سووریا بۆی کە بگات بە ئەمریکا لەوێەوە یعنی ڕێک بکەوێتن لەگەڵ ئەمریکا یان بەڵام لە ڕێگەی سووریەوە بگاتەوەی کە بۆ من بە دوای کەناڵێکا بگەڕێکە دانوستانەکان و ئەوەی کە پێ خەریکی خێتی بڕات لەگەڵ ئەمریکا بیکات بدیتنا من ایران من پیشتر گفت چون لروانگه ایدئولوژی که دبینیتن هم پیوندی نانتوی هم سیاست ها ناخوده و هندکی درنگ گورانکاری ها لسیاست خدا شرکت هندک جارا هر نا شرکتن اگر ایران بخواستیتن به جرا ریکفتن اکیجی لگر آمریکایی بگتن یک بدیتنا من ریکفتنا پیش 7 اکتبر باش 7 اکتبر دو تشتی جوازن اگر ایران نه بخواستید ری بکویتن اینجی ترامپ و نتانیاهو هیچ ریکفتن که بلی که تشتک کن تسلیم بون اگه بیتن نخواستن لگر ایرانی هستن و ایران جی به هیچ شیوه که نخواستن ریکفتن اگه بیتن که اواکو ترامپ و نتانیاهو دخواستن ایجاد خواستن بشم که ترامپ و نتانیاهو وقتی که او تشتی دخواستن سر ایران دستپینن ایران جی اوی تشتی نخواستن سوریه جی هیچ تا بخون سقامگی نبوید که بشیتن ببیته آکتورک بینا ایران و آمریکای دا و پیوندی که چه کرد و پیوندی ها ایران و آمریکای هم خوشی یا سوریه و آمریکای جی هیچ تا دیار نیه هیچ تا احمد شاه حکومت ها و جیگیر نبوده بله دێمۆلا بەڕست سیدات کاکتۆ ڕێبوار ماوەی ڕابردوو سەرۆکی ئێران نامەکی ناردۆ بۆ محەممەد بن سەلمان ئەگەر چی ئەوان خۆیان ئەڵێن نامەکە باسی حەج بوو وەرزی حەجوانە بەڵام زۆرێک لە میدیاکان ئەڵێن ئەمە کردنەوەی کەناڵێکە بۆی کە لەگەڵ ئەمریکا جارێکتر دانوستانێکی ئەوەی هەبێت یعنی محەممەد بن سەلمان ببێتە ناوەندگیر لەو بینەیە بەڵام ئەم بەرەو پێشچوونانەی لە دوای سەردانەکەی ئەحمەد شەرع بۆ ئەمریکا هاتوونتە پێشەوە ناردنی دیاری تایبەتەکەی دۆناڵد ترامپ لە چەند ڕۆژی ڕابردووە و هەروەها باس و خواسەکان کەەوەی نەتانیاهۆ ئەڵێ ئێمە لەگەڵ سووریا خەریکە زۆر زۆر نزیکین خەریکە کەناڵەکە جۆرێکتر ئەگۆڕێت پێت وایە کە سووریا ئەتوانێت بێتە نوێنەرێکی متمانە پێکراوتر لە وڵاتە عەرەبیەکانی تر بۆ ئەمریکا و ئیسرائیل لە ناوچەکەدا پێم وایە سووریا ئەو توانایە نییە سووریا وڵاتێکی سەخابگیر نییە بە ئێستەشەوە ئەحمەد شەرع هێشتا تایسە دەسەڵاتەی کۆنسۆلیدەیت بڵین تون نەکردوێتەوە لە سووریا کەس خەبە ئەحمەد شەرع ناکات لە هەمان کاتە هەمووشی تەعاملی لەگەڵاکە ئەمە هۆکارەکەی وەی کەس ناتوانێت ئەوەی لە سووریایە 100% بیگۆڕێ
بۆیە ناچار ئەوەی هەیە دەست و پەنجەی لەگەڵان نەرم بکەن. ئەو هۆکاری وا کاتە ترامپ لە سووریا نزیک بوێتە ئەوەیە تەنها هێزێکی سونیە دژ بە ئێرانە تا حەدی ئەتوانێت خزمەتی بەرژەوەندەکانی ئەمریکا بکات لە ناوچەکە. تەمان ئەمریکا بە پشگیری لەبەرەی سونە لە ناوچەکە ناسراوە. ئێرانیش ناوێت لەم کاتایش دەستی وەردانی بکات چونکە بە بڕای من ئێران ئەوێ کات بەسەربەرێ لەگەڵ وەزعەکە ئیسا کاتەکە لە مەسلحەتیان نییە ئەوێ کات بەسەربەرێ چونکە پێی وان نییە ئەمەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە گوزەرێ بتوانرێ بەو شێوەی ئیدامە بدرێ بێ گۆڕانکاریە ڕووبدا پەیوەندی بە نەزمی جیانیشەوە هەیە ئەمریکا ئێستا تاکە هێز نییە لە دنیا ئێستا رووسیاتە پێشەوە لە یوکرانیا چین لە ڕووی ئابوووریاتە پێشەوە وڵاتی ریجینال پاوەمانەیە وەکو تورکیا و ئێران و برازیل هاتێتە پێشەوە هندستان هاتێتە پێشەوە لەولا نۆرت کۆریامانەیە یعنی جۆرێ لە شڵەژانێ دروست بووە ئێران پێم وایە ئەوێ لەم کاتە هیچ زەرێک نەکات لەم کاتە بێوێ ئیدارەی وەزعەکە بکات تاکو بزانە چی لە بەرژەوەندی ئەمریکایش وەکوتما وڵاتێکی سیستەماتیکە پێم وانە تا ئەم دەقەیش پرۆسەی ڕژیم چینج لە دەربارەی ئێران هەیە ئەوانەیە کە یانەوە ڕژێم بگۆڕن پێم وانی ئەو تایسە ئەمریکا ئەو پۆلەسیە هەبێیان ئەو سیاسەتەیە هەبێت نەرمکردن بوو زیاتر نەرمکردنەوە ئێران بەکارەهێنرێت بۆ ئەوەی بتوان زیاتر هەیمەنی خۆیان لە ناوچەکە زاڵ بکەن و لەگەڵ وڵاتە عەرەبیەکان و ئیسرائیل و هەنێن وڵاتی تری وەک تورکیاوانە بتوان زیاتر سیاسەتەکانی خۆیان بسەپێنن. زۆر باشە. ماوەی ڕابردوو زوا خوێنرایەوە کە دۆناڵد ترامپ سیاسەتی باڵین نوێی فۆرن پۆلیسی ئەمریکا بەوە ڕاستەیە کەیتی دەستێوەردان لە وڵاتانی ناوچەکەیان ناکات و زۆر ناچتە قوڵایی بوارەکانیانەوە ئەوانە بەڵام لەسەر و ئەمەوە شتێکی ترە بینی ئەمە هەیمەنەکەوەی کە جەناب باس کرد ئەو هەژمونە گەورەیە ئەمریکا بە دوای چیەوەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە؟ تەبان ڕۆژهەڵاتی ناوەڕاست ناوچەیەکی زۆر جیۆپۆلیتیکی زۆر گرنگە لە هەمان کاتە ناشان ریسۆسێکی زۆری تایە نەوتی تایە تاقەی دنیا ئەتوانی بڵێ ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەتوانێت گۆڕانکاری گەورە دروستکە لە عالەمە ئەتوانێت کارەسات دروستکە لە ئابووری هەموو وڵاتەکانی عالەمە چونکە بەس تەنها ڕۆژهەڵاتی ناوەڕاست پەکی بکەوێت لە ناردنی نەوتە ئیدی ژیان تقریبان ئەوەستێ لە وڵاتانە خۆ ئێمە بیرمان دێت تەنها سعودێ جار هەبووە نەوت فرۆشتنی وەستاندووە گەورەترین کێشە لە ئەمریکا دروست بووە ناچار بووە سەرۆکەکان هاتنە تەنازولی دنیایان بۆ بۆیە لە ڕووی ناچار ریسۆرسەوە سەرچاوە سروشتەکانەوە ئەم ناوچە زۆر گرنگە لە ڕووی جیۆپۆلیتیکشەوە زۆر گرنگە ئەگەر ئەمریکا هەیمەنەی خۆی لە ناوچەکە لە دەست بدا ئێران دێتە پێشەوە رووسیا دێتە پێشەوە چاینا دێتە پێشەوە لە ڕووی ئابووریەوە هەموو ناوچەکە قۆرخەکات چونکە توانای ئابووری چای ناتوانایەکی لە ڕادەبەدەرە یعنی ئەمریکا بن پێم وانە ئیسا ئەمریکاش بتوانێت شامدا لە شانی چاینا بەڵام ئەوەیە بین فۆرمەڵی چاینا دووەمە پێم وایە چاینا لە ماوەیەکی کەما بێتە یەکەم لە ڕووی ئابووریەوە بەڵام لە ڕووی هێزی سەربازیەوە جارێ دیار نییە و ئەوەش دیار نییە ئایا چاینا لە ئەمریکا لاواسرە لە ڕووی سەربازیەوە یانە چونکە ئێمە چاینامان کەم بینیوە لە ڕووی سەربازیەوە احتیمالەیە چاینا بەقووەتر بێت چونکە چاینا وڵاتی نییە زۆر جار هینی شۆ ئۆفیە بێ خۆی بنوێنێ و بڵێن عەرزی عەزەڵات بکە ئەوانە وڵاتێکی بێدەنگن بە تایبەتیش نایانەوە وەزعەکەیان لێ تێک بچێت چونکە لە ڕووی ئابووریەوە چاینا زۆر بەهێزە بۆیە چاوەڕێن ئەوەیشی هەیمەنەکەیش باست کرد ئەمە سروشتی هەموو وڵاتێکی زلێزە ئوستاز ینی کەس نایەوێ کەس ناوێ ینی بشکێت لە هیچ بوارێکە دێمە سەر دکتۆریان بەڕێستیداد هەژمونی یا سەڵتەی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە خاورمیانە تقریبان ئێستا خەریکە ڕەنگە داتەوە وەکو ئاماژەم پێکرد لە بابەتی سووریا لە بابەتی ئێران لە بابەتی غەزە و فەلەستین لە اتفاقیاتی ملیار دۆلاری لەگەڵ وڵاتانی عەرەبی لەگەڵ ئیمارات و سعودیە و قەتەر و ئەوانە ئێستا ئەمریکا چیتری ئەوێت بە ڕوانگەی بەڕێزت لە خاورمیانە بەدەستی بهێنێت بە دوای چیترەوەیە رقابت و ڕکەبەریە بەینا ئەمریکا و چینێدا ببینن بێگومان وەکی ئەو میوانەی بەڕێزی گوتە ڕۆژهەڵاتە ناوین وەکی ئەو سەرچاوە سروشتیەکان گەلک گرینگە لەوەی نەفتیدا لەوەی گەلک تشتی دیده دا و اگر باردوخی تیک بچیتن سر همه آبوریا دنیا باندور هیا و اگر نزیک آمریکا بیتن او لیزا که آمریکا دکتن روش آوا دکتن بیتن او بلده بهش بیتن اگر نزیک چین و
روسیه میت او دی بهز بن ایدا او رکبریا بین آمریکا و چینی دا روزهراتا نوین هم لایه ژئوپلیتیک و جغرافی و هم لایه بوری و اوجی ناوچه کی گلک گرینگه و آمریکا دخوازیتن پیش کو بچیتن و برانبر چینه جدی رابوستیتن او ناوچه کو زور گرینگن و کی روزهراتا نوین لبه دا تثبیت ببیتن هژمونیا خو و کی به رقیب دابنن و سیاستی خو پیش ببرن و او حکومتی که هنه همه لسر خطی که او دادنیتن اگر لسر او خطیش نبن و کی ایران دجاتی نکن حریکیم آمریکا دور اوه که اوه ناوچه تثبیت بکتن بخون زۆر باشە ئەی ئێران با بڵین ئێستا ڕازیە بێت بەم دۆخی کە خۆی تێدایە با بڵین ئێران تقریبان ئێستا نەرمترە بچووکراوەترە زیاتر مەحدودە ینی توانەکانی ئێران جاران قسەهێک هەبوو داوت ئێران لە 4-5 وڵاتی ترا لە 4-5 پایتەختی ترا دەسەڵاتی هەیە هەژمۆنی هەیە ئێستا خۆیەتی و تاران بەم دۆخی ڕازیە یان بە دوای چارەسەرەوەیە بدیتنامم ایران هیچتا پشتش نهادی سرهشی خود و نزانیتن کنه او نقشه که استا رولی که نه بویده در تعریف کردن لای آمریکا حاضر اوی قبول بکرد یا حاضر نینه بگمان او سرلشی واندنا ایرانه علتا یک او که نخواهید او آسته که آمریکا دخواهیدن و او جرا که آمریکا دخواهید روژاوا دخواهیدن اول رول قبول بکردن و من گفت چی که هندک راتیل ایرانی داره ذهنیت ها ایرانی داره سیاست ها ایرانی داره چون ایدئولوژی که نخواهید خوب بگورید بوی زحمت داره اینجا اگر ایران نخواهید خوب بگوریدن بدیتنا من احتمالاً بینا ایران و اسرائیل دوباره او تندتیجی جدیتر رو بدتن و ایران نقطه که عطف داره مجبور خویکلا بکردن کانه دشیتن بکشیتن ریکاوتن کی بکتن لهندک او سیاستی خوگی منطقه‌ای باش گز بیتن یا نشیتن باش اگر نبیتن بریتنا من اگر شهر زیدتر بیتن اگر باش گز بیتن دشیتن روله تازه بو ایران بیتا پیناسا کردن و جیه که تازه بو ایران اما او سیاست و بالانسا تازه و هیزی که حتما تصدا بیتا امک کردن زۆر باش کاکتۆڕێ بار دێمە سەر کورد ئەگەر سەرنجێکی ترت هەیە ئیزافەکەی ئەو باشەگەنا با باسی کورد بکەین بەڵێ کورد تقریبان پێشتر باسمان لەوە کرد کە لە سەردەمی سیاسەتی بایدنە هەتا ئۆبامایە دموکراتەکانە بە شێوازی گشتی دۆخێکی سەقامی تری هەبوو بە تایبەت لە باشووری کوردستان و لە ڕۆژاوای کوردستان تا ڕادەیەک بەڵام لە دوای ئەم گۆڕانکاریانەوە کە دیسان جارێکی ترەم گەڕایەوە ئێمە لە ڕۆژاوای کوردستان تقریبان ناڕوونی و هەروەها لەرزێکی تر کوردی گرتوێتەوە و تەنانەت گەشتۆتە ئاستێک کە ئێستا کورد لە ڕۆژاوای کوردستان جۆرەکان بە دوای کەناڵێکەوە کە لەگەڵ تورکیا مامەڵە بکات کە خۆی دژمنی سەرسەختی بووە ئەمە جۆرێک لە بێمتمانەی بە سیاسەتی ئێستای دۆناڵد ترامپیان چی وە باشووری کوردستانیش تقریبان ئەوەندەی بە دوای مرکزەوەیە مامەڵەکن لەگەڵ بەغدایە ئەوەندە بیر لە هەنگاوی تر ناکاتەوە کە ڕەنگە ڕۆژانێک بیر لە ڕێفراندۆم دەکردەوە ڕۆژانێک بیر لە سەربەخۆیی دەکردەوە ئەم دۆخەی کورد لەگەڵ سیاسەتی نوێی دۆناڵد ترامپ چۆنە مەسەلەکە تەنها ئەوەیە دۆناڵد ترامپ بە دوای وەکوتم بە دوای بەرژەوەندی ئەگەڕێ بە سەریعیش بەرژەوەندەکەی دەستکەوێتی گوێ بە بڵین ئەسەرەکانی ناکات چی دروستە بێ لە ناوچەکە بۆ نمونە لەگەڵ تورکیا مەجبورە لەگەڵ تورکیا ڕێکەوە چونکە هێزێکی گەورەی ناتۆیە لەگەڵ بەغاشا ڕێکەوێ ئاتەتەن ترامپ ئەیەوێ لەگەڵ دەوڵەتا ڕێکەوێ لەبەرەوە لەگەڵ دەوڵەتا ڕێکەوتن مەسلحەت زیاترە قازانج زیاترە و زیاتر خزمەتی سیاسەتی وڵاتەکەی خۆت و بەرژەوەندی خۆش دەکەی لەگەڵ وڵاتە بڵێن نەنستیت ئەکتەرەکانە کارکتەرە نادەوڵەتەکانە قازانجت کەمە ئەویش وای بینێ شتەکە وەکو بازرگانیە بینێ و لە هەمان کاتە دژمنت بۆ زیاکە لە ناوچەکە تۆ سێکە گە پشتگیری کوردی تورکیا سووریا بکە تورکیای لێتوڕەبێ وڵاتانی عەرەبی لێتوڕەبێ سووریای لێتوڕەبێ تەنانەت عێراق و ئێرانیشی لێتوڕەبێت چونکە دوجار ئەم وڵاتانیش پێیان خۆش نییە کورد بگاتە ئەوە هەتا لە کورسانی عێراقیش ئەو پاڵپشتی هەیە ئێستا ئەمریکاییکە ئەو پاڵپشتەیە کە درێژکراوەی نەوەتەکانە تا ئێستا هەیە یعنی هیچ گۆڕانکارێکی وان نییە تۆ دڵی پێ خۆشکەی ئەم قونسوڵخانە کراوەتەوە ئەمە شتێکی باشە گۆڕانکارێکی زۆر باشە کورد ئەتوانێ ئیش لەسەر ئەمە بکە بەڵام
کورد نابێ زۆر خۆشباوەڕ بێ بۆ وەزاکان نابێ زوو تووشی شاگەشکە ببێ لە سیاسەتیانە لەگەڵ لە پەیوەندەکانیانە لەگەڵ ئەمریکا کورد لە هەموو قەومەکانی تری ناوچەکە یا دەوڵەتانی تری ناوچەکە پێویستی زیاتر بە خۆت ڕێخستن و دامەزراوەیکردنەیە ئەبێ دەوڵەتی مؤسساتی دروستکرێ ئەبێ ڤالی و لیبراڵیەکان بپارێزێ ئەبێ جۆرێک لە سەقامگیری لە ناوچەکە دروست بێ کورد ببێت بەدیلێک یعنی جۆرێ لە حکومڕانی دروستکە ناوچەکانی تر ناچار بکەن داوای لە وڵاتەکانیان بکەن بۆ شێوە حکومڕایی سە بۆ نمونە ئەوەی لە سووریا وگوزارێ کوردی سووریا لە زۆر ڕوەوە ینی ئەمریکای وەستاندووە بۆ نمونە لە ڕووی هەیمەنەوە لێ تۆ لەگەڵ منای هەیمەنە هەبێت لە بەرۆی ئێمە بەهێزیت لە ڕووی ئابووریەوە لەگەڵ ئێمابی نەوت دەبێت لە بەرۆی من نەوتمان هەیە لە ڕووی کۆنستراکتیڤیزمەوە ئەوەی دووبارە داڕشتنەوەی ناسنامە و هەویەی ناوچەکەەوە ئەڵێ ئێمە زۆر ئیش لەسەر کوردبوون ناکەینەوە تانی قەومەکانی ترمان لەگەڵە لە ڕووی فێمەنیزمەوە ئافرەت لە ڕۆژاوا ئافرەت بە شێوەیەتە پێشەوە لە ئەمریکا و ئەوروپاش بۆ شێوە ناتۆتە پێشەوە ینی ئەمریکا و ئەوروپایان تووشی شۆک کردووە ئەوان بەڵام لە هەمان کاتە هێشتا گەرنتی نییە بۆیە ئەوان بە دوای کەناڵێکی تراگەڕێن چونکە کوردانی ڕۆژاوا زۆر باش ئەمریکا ناسن دەبەن کوردانی ڕۆژاوا لیکێکی باشیان لەگەڵ پەکەکایە پەکەکە هەر لە ئایدۆلۆژیای پەکەکە ئەوەیە ئەمریکا خۆتەزانی بەو شێوە سقەی بەسەر ناکەن بە ئیمپریالیزمی عالەمیە زانن ئەوە خۆڕوونە بەڵام ئێستا ئیش پێکەوەکەن لەگەڵ یەکە هاوکاریەکەن بەرژەوەندەکانیان لەگەڵ یەکە ئەگونجێتەوە ئەگونجێت اینجا پەکەکەش حزبێکی بڵێن ڕۆژاوای کورسانیش هەرێمێکی زۆر ئەوەیە پراگماتیکی شەکەن ینی ئەوە نییە بڵێ لەسەر یەکشت بوەستن و گۆڕانکاری نەکەن نەختی واقعبیان بینانەتری شەکەن بەڵام ئەوەی لە کورسانی هەرێمە دەربارەی هەرێمی کورسانەوەیە طبعاً هەرێمی کورسان ئەبێ نەختی خۆی باشتر ڕێخا لە چاو ڕۆژاوە بە تایبەت هێزی پێشمەرگە وڵاتانی ئەوروپا و ئەمریکا زۆر هیلاک بوونە لەگەڵم هەرێمە بەڕاستی ئەبێ دەستی حزب و حکوومەت و جۆرێک ئەوانە کەم لێک جیا بکرێتەوە هەرێمەکە بەدامەزراوی بکرێت هیچ مبڕێ نییە بۆ ئەوەی سەرێمی کوردستان بەدامەزراوی نەگرێت این بەداخەوە زۆر هەنگاو نانرێت لەم ڕۆەوە زۆر باشە دێمەوە سەر بەڕێ سداد پێشتر یەکێک لە وڵاتانی کە زۆر دۆستی ئێران بوو تا ڕادێک ئێران مرتاح بوو تایە عێراق بوو ئێمە لە عێراقا کوردمان هەیە هەرێمی کوردستان یان باشووری کوردستان پێشتر ئەگەر بۆ نمونە باس لە تەوافق یان سازان یان باڵانسی عێراق کرا باس لە دەسەڵاتی ئێران و ئەمریکا پێکەوە کرا و تا ڕادێک لە ڕوانگەی کوردەوە هەردووکیان دۆست بوون بە دوو ئاڕاستی جیاواز کورد مامەڵ لەگەڵ هەردوو وڵاتی ئێران و ئەمریکا کرد ئێستا کە ئێران بەو جۆرە وا ئەبینرێت کە بە بڵێن لاواز بووە یان زەعیف بووە لە خاوەرمیانە کورد ئەتوانێت ڕووبکاتە ئەمریکا بە تەواوەتی بەدیتنا من مەسئلە کورد لە ڕۆژهەڵاتە ناویندا ئەگەر پێشتر زۆر باندۆرێک نەبوو زۆر ئەسیرێک نەبوو نەها گەهشتیە ئاستێکدا مەسئلە کە لە ئەوان هەر چاوەڕاتانە نەشین کورد نەبینن ئەما بۆی هەندێک کوردی کاریگەریە خۆ هەتن بشێتن بەرژەوەندی خۆ بپارێزیتن و دوورا بچیتن و بگەهینتە نەتیجە پێویست بەدیتنا من لازمە کە کورد لە هەر وڵاتێکی لە چهار وڵاتانە بە گۆرەی شەرت و مەرجێ لەوێ هەست و کەف بکەن ئیجا ئەگەر ئەم بەحسی باشووری بکەن ئایا ئەگەر ئیران زەعیف بووە دەشێن بەڕەحەتی گەر ئەمریکای لە دانشتاندنیدا بن و بچنە ئالیە ئەمریکای و بەدیتنا من کوردا پێش ئەوەی کە ضعیف بوون آن بەهێزبوونا ئیران گرنگ بیتن بۆی وان و مهمتر لە ئەوەی کە ترامپ یا بایدن لە کۆشکا سپیدانەوە چه سیاسەتێکی دمەشینن لازمە لە هەر ئەوەکێکە کوردی لە هەر بەشێکە کوردستانی یەک دەنگ یەک ئێرادە دەرکەویتن سیاسەتێکی دیارگیری دەرکەویتن ئەو بەحسی کە میوانیای بەرزجی ئەشارە پێکرێ بەحسا ئدارەیی کە هێشتا هەر هەیە لە هەرێما کوردستانی بەحساوی هەندێک کە گەلک دەرفەتا ئەم بە خۆ دەسۆژینن کورد بە خۆ دەسۆژینیتن ئیتر گرنگیاوی هەندێک کە ئیران لە چه شرایطێکیدا یا سیاسەتی ترامپ چنە بەدیتنا من دەبیتە گرنگیاوی دەبیتە دەرەجە دو و سێ ئەگەر کورد بشێتن بەکی ڕۆژئاوا کە بە یەک دەنگی ئەو ئێرادا کە لەوێ دەرکەویتن یەک ئێرادەیە دەشێتن بە ئەو
درفته که هنه لای ژئوپلیتیک و لای نفتی و لای آبوری و لای عسکری و لای فمینیسم و اوانه خوب وکی اکتر به روزآوا و به آمریکای به ناساندن و خوب بفروشی توان اما لحریما کردستان هنده که اول باشی نچوه چند سال ببینیم که آمریکا گلک فشاری تینیتن که تیزا پیشمرگه یک بگیریتن بله او هر دو کیزی حریم دا دستارا دستی آن دانه اوانه نشیه بگم میتونم بخود میده آن در فتانه چی بگم برسیدات با اخیر پرسیار بید بو جنابت اخیر سوال بید که وقتی برنامه که زور نماوه کرد استاد درفتی گوره لبردمیا هەیە یان هەر بێت خەریکی خۆی بێت زیاتر لە کۆی ڕۆژهەڵاتی ناوینی لە باشووری کوردستان لە ڕۆژاوای کوردستان لە ناوچەکان بدیتنا من کرد لە هەر چۆن دەوڵەت gelek şartmacıyan guhorina ew zihniyeta pêştir hebû ew kêşe û mesalê pêştir hebû nenasîna Kurdaya pêştir hebû ew tiş guhoriye êdî Kurd niha li rojhelata navîn da wekî aktorekin emma ew aktore dewletmetewenî ne kesekin bazîgerek aktorekin ku دولت بچوکترین اما حتما کارگرن فقط مایه اوانه لعو درپتی او گورانکاری کردستان رژهلاتا ناوین تینکرن اگر بشین یک دیتر لهر بشک کردستان دا و به آرمانجه دیار زلال سیاست دیپلماسی که چند لایه یعنی کرد لازم نکن نابیتن همه وکیل بشن هیکی خودان تصابده آمریکای دا لازم اگر چینش دارستاندن گل بایجی همید گل ولاته ناوچه وکی ترکیه و اوانش الان مثلا کرد باکوری اگر چاره سر ببیتن هزار کرد دوباره گورانکاری که سر بالانسای دا چه بیتن و ترکیه احتمالا وکی یک اکل مهمترین آن مهمترین دشمن و نیاری کرد بلکه ببیتن پالپشتی کرد و اصلا اگر باشی چاره سر ببیتن ایجاد خواستم بشم که نه ولاته جهانی وکی او حزب جهانی وکی آمریکای دشن کردان نبینن نه ولاته ناوچه دشن کردان نبینن فقط ما یک کرد چند دشن به سیاست که یک گردی به لحیظ که درست دیپلماسی که چند لایه آرمانجی خوب پیش لایبن خوب پیشتر بخینن زور باش زور سپاس که دکتر ربار دەرفەت و ئاڵنگاریەکانی بەردەم کورد تەوان تۆ پێشەوەی باسی دەرفەت بکەی ئەمە چۆن بتوانین لەم ناوچە دوژمن بۆ خۆ دروست نەکەی هێندەیەوەی ئەبێ زیاتر لەسەر خۆت کەم بکەیت بەڵێ زیاتر هەوڵ بدە هاوڕێ بۆ خۆ زیاد کە هاوپەیمان بۆ خۆ زیاد کە بۆ نمونە ئەم سیاسەتی دژایەتیکردنی تورکیایە ئێران لە مەسلحەتی کوردان نییە ئەم سیراعە چەند سەد ساڵە کورد بەردەوام مزەحی بووە لە نێوانی ئیسە نابێ بڕوا ئەو شتانە دووبارە بکاتەوە لایەنگری بکات دوایی مبڕێر بداتە لایەنەکەی تر بە ئاسانی دژایەتی بکات دوایی پەیوەندی نێوان بڵین یەکێتی لەگەڵ ئێرانە باش بێ یان تورکیا لەگەڵ پارتیا باش بێ یەخۆمە سوودی بۆ کوردەیە دوجار ئەگەر ئێمە وڵاتی موسساتیمانە بێتوانین سوود لە هەردوو پەیوەندێکە ببینین بەڵام لەبەرەوە تۆ وڵاتی موسساتیت نییە هەردوو پەیوەندێکە دژی کورد بەکارهێنرێ دوجار ئێمە کورد زیاتر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست با بڵین لە ڕۆژاوا لە باکوور ئێستا پرۆسەی ئاشتی لە بەردەوامیایە ئەم پرۆسەی ئاشتیە کرێت کورد سوودی لەوەرگرێ بۆی کە جارێکی تر وەکو بەڕێز داماژت پێ کرد مامۆسانی بەڕێز زۆر ئەڵێن شۆڤەکارەکان تەنانەت زۆر لە فینگتانکانی دنیا باس لەوەکەن کە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە گۆڕانکاریایە لەم گۆڕانکاریانەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە کورد پێم وایە کورد سەرکەوتووە بێتی ئەگەر بە شێوەیەکی یەکگرتوو بمێننەوە ینی پاڵپشتی یەکتری بن هەموو دابەشبوونێک لە سیاست و هێزی سەربازی و سیاسەتی کوردیە دوجار لە زەرەری کورد خۆی ئاشکێتەوە ئەگە کورد یەکگرتوو بێ کەس ناتوانێت بڵێن فرامۆشی بکە ئیسا ئەم کرانەوەی تورکیا لەگەڵ کووردا بەشێکی بەهۆی ڕۆژاوای ڕۆژاوا هەیمەنەی ڕۆژاوای کوردستان هەیمەنەیەکی دروست کردووە ئەترسن ڕۆژاوای کوردستان لەگەڵ ئیسرائیل نزیک بێتەوە دوایی لە مەسلحەتی تورکیا نەبێ تەبعاً ئەگەر کورد خۆی ئامادەی هەبێ بۆ گۆڕانکاریەکان سوودی باشی بۆ کورد دەبێت زۆر سپاس شرۆڤەکار مامۆستای زانکۆ لەگەڵمان بوو و بەڕێز سیدات شەرزاد لە تارانی پایتەختی کۆماری ئیسلامی ئێرانەوە بینرانی بەڕێز سوپاس کە تا ئێستا لەگەڵمان بوون کاتێکی خۆش